رابردو لێستا دەروازەکان سیمایەکی جوانیان بە شاری کەرکووک بەخشیوە و زۆرێک خزمەتگوزاری دەگمەنیان بۆ ئەنجام دراوە. هەروەها چۆن دەروازەکان وەک پێناسەیەکن بۆ ناوەڕۆکی شارەکان ئاوهاش خزمەتکردن و پاک و جوانتر ڕاگرتنیان ڕوویەکی جوانتر دەبەخشێت لە پاراستنی بەهاکانی شارستانی وڵات. لە هەموو وڵاتێکدا دەروازەی شار پێناسەی ئەو شارەیە. شاراوەش نیە لە ماوەی ڕابردوودا هەر سێ دەروازەی هەولێر و سلێمانی و بەغدا سیمایەکی ناشرین و دوور لە شارستانیان بە کەرکووک بەخشی بوو. ئەمەش وای کردبوو کە هاوڵاتیان لە کاتی هاتنیان بۆ شاری کەرکووک هەست بە دڵتەنگی و بێزاری بکەن. بەڵام لە ئێستادا ئیدارەی پارێزگای کەرکووک و سەرۆکایەتی شارەوانی شارەکە لە ڕێگای ماسەرپلانێکی نوێوە هەر سێ دەروازەی شاری کەرکووک بە قیرتاوکردنی نوێ و دروستکردنی باخچە و چاندنی دار و نەمەمی جۆراوجۆر دەڕازێننەوە کە بۆ تەمایی دڵخۆشی بۆ هاوڵاتیان. ئێمە کە لە هەولێرەوە دین داخل بە کەرکووک بین دڵمان ئەکرێتەوە چەمان بە پارک و حەدیقە و ئەو شتانەکەوێ زۆر دەستخۆشی دەکەین، زۆر زۆر مەمنونین. وەک هاوڵاتانی شاری کەرکووک چەندەها ساڵە مەخدورین، ئەم دو سێ ساڵە هەست دەکەین ئێمەش وەک خەڵکانی کوردستان ژیانە بەینەسەر. زۆر ئیشمان بۆ کراوە لە ئاو، کارەبا، ڕێگەوبانەکان، ئێنی هەموو ئیشەکانمان بۆ کراوە، هەتا ئیزە ئیشەکان زۆر بەڕێکوپێکی ئەڕوە. لە دەروازەی کەرکووک هەولێر کەشوهەوایەکی ئارام و سروشتێکی جوان و درەختی ڕەنگاوڕەنگ دەستەبەر کراوە تاوەکو هاوڵاتیان بە بینینی دیمەنەکانی ئەو دەروازەیە ئاسوودە و ئارام بێت و چەند ساتێک بۆ حەسانەوەی خۆی لەنێو ئەو باخچانە دەستەبەر بکات. سەرۆکی شارەوانی کەرکووکیش ئاماژە بە ئەنجامدانی پرۆژەی زیاتر دەکات لە دەروازە و ڕێگا سەرەکیەکانی کەرکووک و شارەکانی دیکە. لە هەر سێ دەروازە سەرەکیەکانی کەرکووک ئایشەکەین، سلێمانی و هەولێر و بەغا، ئەو سێ دەروازەیە تقریبا بودجەکەی 45 ملیارد دینارەوە، هەر سێکی لە مەرحەلەیەکی پێشکەوتوایە لە ماوەی 5-6 مانگێکە بە جوانکاریەکانی شتەواوە بێ. بۆ ساڵی 2013 پرۆژەیەکی جوانمان تەقدیم کردووە بۆ ئەوەی ڕێگەی تکریتیش بە هەمان شێوە دەروازەکەی جوان بکەینەوە. و لە ساڵی 2012 ئەوەی کە ئێستای بین تا ئێستا تا سەیتەرەکەی سلێمانی کردوومانە ئێمە 4 کیلۆمەتری کەش دەروازەی سلێمانیە بینە پێشەوە حتا چیمەن و 2 کیلۆمەتری کەش دەروازەی هەولێر بینە پێشەوە حتاکو سەرووی شۆراو. دروستکردنی باخچەی فراوان و نمونەیی لەسەر ئاستی پارێزگاکە لەسەر ڕێگای کەرکووک هەولێر و فراوانکردنی شەقام و شۆستەکان و چاندنی نەمام و درەخت ئەو کارانن کە لە ئێستادا ئیدارە و سەرۆکایەتی شارەوانی کەرکووک سەرقاڵی بەرنامە بۆ داڕێشتنە. بۆ کەناڵی ئاسمانی کەرکووک، هیوا حوسامەدین، کەرکووک.